لە شاری کەلار خولێکی ڕۆژناموانی بەڕێوە دەچێت بۆ ئەو کەسانەی دیانەوێت لە سەرەتادا بڕۆنا نیەوکاری ڕاگەیاندنەوە. لە خولەکەدا نزیکەی 80 فێرخواز بەشداریان کردو و بە شێوازی تیۆری و پراکتیکی وانە بە فێرخوازان دەوترێتەوە. خولەکە بێ بەرامبەرەو بۆ ماوەی 7 ڕۆژە. منۆک و گەنجە کە بەشداریم لەم خولەیە کردووە، گەنجێکی ژمارەیەکی زۆر بەشدار بووین لەم خولەیە. هیوادارین خولی وا لە داهاتوودا زیاتر بکرێتەوە و سوودێکی باشمان لە خولەکە وەرگرتووە و ئامانجمان لە بەشداریکردن لەم خولانەیە بۆی ببین بە ڕۆژنامە نووسێکی باش لە داهاتووە و خزمەت بە کوردستان و بەتایبەت کەلار بکەین. بە شێوەیەکی زۆر باش سوودمان لەم خولە بینیوە و هیوادارم ئەم خولە بەردەوام بێت بۆ ئەو گەنجانەی کە هیوادارم ببن بە ڕۆژنامە نووس. خولەکە لەلایەن ئەکادمیای میدیای ئەڵمانی لە عێراق و ڕادیۆی دەنگ و مناڵپارێزی کوردستان و سەنتەری گەنجانی کەلار کراوەتەوە. لا کۆتایی خولەکەدا بڕوانەما دەدرێت با فێرخوازان. سەرپەرشتیاری خولەکە پێی وایە پێشوازەیەکی باش لێ لەم جۆرە خولانە و گەنجان گرنگی زیاتری پێدەدەن. لەبەرۆی لە گەرمیان پێشوازێکی باش لە کردنەوەم جۆرە خولانە هەیە، وەکو ئەکادمیای میدیای ئەڵمانی و وەکو ڕادیۆی دەنگ ساڵانەم جۆرە خولانە کەینەوەم ساڵیش. ئەم خولەمان بۆ ماوەی 7 ڕۆژ کردەوە، نزیکی 80 کەس بەشدار بوون تیایە و لەلایەن مامۆستا ئازاد عوسمان بەڕێوەری ڕادیۆی دەنگەوە خولەکان بە شێوەی تیۆری و پراکتیکی وترایەوە و ئێمە ئامانجمان وەکو ئەکادمیای میدیای ئەڵمانی وەکو ڕادیۆی دەنگیش لەم جۆرە خولانە بەردەوام بیت. ڕاگەیاندن بۆ تا حەز خولیە لەلای گەنجان، بەشێکی زۆر لە گەنجان دەست بۆ ئەو پیشەیە دەبن. ئەگەرچی لە ئێستادا کاری ڕۆژناموانی بۆ تاکارێکی سەخت و مەترسیدار لە هەرێمی کوردستان و ساڵانە چەندین ڕۆژنامە نووس بابیان و جیاجیاوە تیرۆر دەکرێن و ڕووبەڕووی هەڕەشە و کوشتن دەکرێنەوە، بەڵام ئەو مەترسیانە نەبوونەتە هۆی ئەوەی کە حەز و خولیای گەنجان بۆ کاری ڕاگەیاندن کاڵ بێتەوە. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.